شەفاعەتی یەکەم و دووهەم بەتاڵە هیچ ئیسفادەیەکی نیە. ئەی شەفاعەتی سەحیح کامەیە کە لە شەریعەتا باس کرا؟ ئەبێ هەر شەفاعەتێک سێ مەرجی تیا بێ ئینجا ئەو شەفاعەتە قبوڵە، ئینجا بێتە شەفاعەتی دروست. یەکەم، خوا جل جلالە ڕازی بێ لەو کەسەی کە شەفاعەت ئەکات، ڕازی بێ لەو کەسەی کە شەفاعەت ئەکا. پێغەمبەرێکە لە پێغەمبەران علیهم الصلاة والسلام، شەهیدێکە، پیاو ساڵحێکە، خوا جل جلاله یەکەم لە ساحەی عەرەساتا ئەبێ لێ ڕازی بێ. دووهەم ئەبێ لەو کەسە ڕازی بێ کە شەفاعەتی بۆ ئەکرێ. سێهەم ئەبێ ئیذن بدا کەوا شەفاعەت بکرێ. هەمووی ئەوەستێ چاوەڕێ ئیذنی خوا ئەکا جل جلاله، ئەگەر ئیزنی نەدا شەفاعەت بۆ هیچ کەسێک نییە. لەوە ئەچێ خوا جل جلاله باوک و کوڕێک هەردووکیان خوا لە هەردووکیشیان ڕازی بێ بەڵام ئیزنی شەفاعەت نەدا ئەبێ ئەو کوڕە عقوبە بخوا یا ئەو باوکە ئەبێ عقوبە بخوا. بۆیە ئەبێ ئیزنی خوا جل جلاله لەسەر شەفاعەت هەبێ، ئەم سێ مەرجە ئینجا شەفاعەت دروست ئەبێ. خوای گەورە لە قورئانا ئەفەرموێ وکم من ملک فی السماوات والارض لا تغنی شفاعتهم شیئا، ئۆه چەند مەلائیکە هەن لە ئاسمانەکان و زەوی شەفاعەتەکەیان هیچ سوودی نییە الا من بعد ان یأذن اللە لمن یشاء ویرضی، ئیلا لە دوای ئەوە نەبێ کە خوای گەورە ئیزنی دا کەوا شەفاعەت بکرێ بۆ کەسێک کە خۆی پێ ڕازیە و خۆی قبوڵی ئەکا. خوا لە مەلائیکە ڕازیە، ئەبێ لەو کەسەش ڕازی بێ کە شەفاعەتی بۆ ئەکرێ، ئەبێ ئیزنیش بدا ئینجا دروستە. ئەمە شەفاعەتی سەحیحە، کەوابوو هیچ کەسێ هیچی بەدەست نیە لە ڕۆژی قیامەتا ئیلا زاتی باری نەبێ کە فەرمان ئەکات بەوەی کە ڕازیەتی کەسێ شەفاعەت بۆ کەسێ بکا. یومئذ لا تنفع الشفاعة الا من اذن له الرحمن ورضی له قولا. لە ڕۆژی قیامەتا شەفاعەت هیچ سوودێکی نییە ئیلا کەسێ نەبێ خوا ئیذنی ئەدا و بڕیار ئەدا و ڕازی ئەبێ بەوەی کە قسە بکا لە حزوری ئیلاهیە. ولا یشفعون الا لمن ارتضی، کێ ئەتوانێ شەفاعەت بۆ کێ ئەکا ئەگەر خوا جل جلاله لێ ڕازی نەبێ لەو کەسە. کەوابوو ئەو سێ مەرجە زۆر گرنگە بۆ شەفاعەتی صەحیح بە دەقی ئەو ئایەتانەی قورئانی پیرۆز.